مناجاتێک لەگەڵ پەروەردگاردا. ئیلاهی دڵی سەرگەردان نازارم دەدات، هاوار لە سینەم ناڵەی زۆر دەکات. ئیلاهی ئارامی نییە دڵی بێویژدان، تۆ بڵێی وێڵە بۆیە دەکات ژان. مەستە بە دنیا بووە سەرگەردان، نازانێ کە دڵ دوورە لە ئیمان. هۆ دڵی ماندوو زیندوو بەوە زوو، ببە مشتاقی ئەڵڵات زوو بە زوو. دەسا ئەی دڵا بکە گفتوگۆت، لای مەعبود بکە باسی حاڵی خۆت. با بۆت ساڕێشکە دڵی ڕەنجەڕۆت، حاڵی بێحاڵم لە ڕۆژی حەشرم، کەوا بەتەنها و بێ کەسە نەشرم. ئەو دڵت تەرکە بە ذیکری ئەڵڵات، لە دوا ڕۆژ نابی خەجاڵەتی خوات. ئیلاهی دڵی هیلاکم بیکە عەبدی خۆت، هیدایەت بدا بەرە و ڕەحمی خۆت. لە شیرک و کوفر پاچیکە بۆ خۆت،